کەی تەلەڤیزۆن دروستکرا؟ چ کاتێک سەردەمی زێڕینی بوو؟ تەلەڤیزۆنێکە لە گرنگترین داهێنانەکانی مرۆڤایەتی، داهێنانێکی بێهاوتا بوو. مرۆڤی ئاگادار کردەوە لەوەی چی لە چواردەوری دەگوزەرێت. تەلەڤیزۆن توانی ژیانمان بە شێوەیەکی بەرچاو بگۆڕێت، بەهۆی ئەو تایبەتمەندی و ئاسانکاریانەی لە کەمکردنەوەی ماوەکان دروستی کرد. ئەگەرچی مشتومڕ لەباری سوود و زیانەکانی هەیە، بەڵام سەیرکردنی بۆتە بەشێکی سەرەکی ژیانی ڕۆژانە. پێشکەوتنی تەکنەلۆژیا و دەرکەوتنی ئینتەرنێت و مۆبایلی زیرەک نەیتوانیوە لە گرنگی و ڕاونەقی تەلەڤیزیۆن کەم بکەنەوە. ساڵانش گەورە کۆمپانیای جیهانیەکان تەلەڤیزیۆنی مۆدیل نوێ تر و بە تەکنەلۆژیای پێشکەوتوو ترەوە دروست دەکەن. لە ساڵی 1996ەوە 21 تشرینی دووەمی هەموو ساڵێک لەلایەن نەتەوەیەکگرتوەکانەوە کراوەتە ڕۆژی جیهانی تەلەڤیزیۆن. مێژووی دروستکردنی تەلەڤیزیۆن لە شەو ڕۆژێکدا نەبووە و بە چەند قۆناغێکدا تێپەڕبووە. ساڵی 1884 یەکەم هەوڵەکانی داهێنانی تەلەڤیزیۆن لە ئەڵمانیاوە دەستی پێکرد لەلایەن زانای ئەڵمانی پۆل نیپکۆ، کە هەوڵی دا ئامێرێک بۆ گواستنەوەی وێنە دروست بکات. بەڵام تەنها توانی دیزاینی ئامێرێک بکات بۆ شیتەڵکردنی وێنە لە هەوادا. دواتر زانایەکی تری ئەڵمانی کە ئەویش فاردینات بڕوانە ساڵی 1902 توانی قەوانێکی کاسۆدیک دروست بکات کە گرنگترین پێکاتەکانی تەلەڤیزیۆنە. بەڵام لەگەڵ ئەوەشدا هێشتا تەلەڤیزیۆن بەرهەم نەهێنرا. تا ئەو کاتی زانای فەڕەنسی ئێدوارد بیلین ساڵی 1921 ژمارێک تاقیکردنەوەی کرد لەسەر گواستنەوەی وێنە لە ڕێگەی شەپۆلی ڕووناکیەوە. دوای 5 ساڵە و تاقیکردنەوەی و لە 1926دا زانایەکی تر بە ناوی جۆن لۆگ هیبرێر لە سکۆتلەندا توانی یەکەم وێنەی تەلەڤیزیۆنی بگوازێتەوە. لەو کاتەدا و هەوڵە کاردانەوەی نێودەوڵەتی لێکەوتەوە بووە سەرنجی حکوومەتەکان و داهێنەرەکان، کەوای کرد هەرزوو لە ساڵی 1928دا تەلەڤیزیۆنی ڕەنگاوڕەنگ لە سەردەستی زانای سۆڤێتی هۆڤانس ئادەمیان لە شاری لندن دروست بێت. بەڵام ئەو کات کاری زۆری لەسەر نەکرا. ساڵی 1931 ئەندازیاری فەڕەنسی هێنری دی فرانس کۆمپانیای گشتی تەلەڤیزیۆنی لە فەڕەنسا دامەزراند و دەستی کرد بە بەرهەمهێنانی تەلەڤیزیۆنی ڕەشو سوی. لە چواری کانونی دووەمی 1934دا یەکەم پەخشی تەلەڤیزیۆن لە فەڕەنسا دەستی پێکرد و دواتر چیابڕکێ لە ئەوروپا لەسەر ئەو داهێنانە دروست بوو. بەریتانیا یەکەم وڵات بووە پەخشی تەلەڤیزیۆنی بەرنامەدا ڕێژراوی لە ساڵی 1936دا لە ڕێگەی دەستەی پەخشی بەریتانی بی بی سی دەست پێکرد. بەڵام لەگەڵ دەستپێکردنی جەنگی دووەمی جیهانیدا لە ساڵی 1939 پەخشەکە ڕاگیرا. Direct television from the studios at Alexandra Palace. And now I'm going to see and hear someone you know well, Miss Helen Mackay. سالانی پەنجاکانی سەدەی ڕابردوو بە سەردەمی زێڕینی تەلەڤیزیۆن ناو دەبرێت. ساڵی 1954ش یەکەم پەخشی تەلەڤیزیۆنی ڕەنگاوڕەنگ لە ئەمریکا دەستی پێکرد. ساڵی 1962 پەخشی ناوخۆیی لە ڕێگەی مانگی دەستکردەوە لە نێوان ئەوروپا و ئەمریکا گواسترایەوە. هەندێک پێی وایە تەلەڤیزیۆن باوکی زۆرێک لە داهێنانەکانە و ڕێگە خۆشکەر بووە بۆ چەند داهێنانێکی تری گرنگ کە وەک تەلەڤیزیۆن خزمەت بە مرۆڤایەتی دەکەن. XYZ با سپۆنسەری ئاسیا سێڵ.